ئیتر نازانم تۆ هیچ comment ێکت لەسەر فلیمە porn ەکان و سەیرکردنی زیانەکانی هەیە بۆ ئەو بابەتە؟ حەتمەن ئەوەی کە ئێمە تەمەشامان کردووە و بە کرداری و بە جێمان لێ بووە تەبەن سەیرکردنی ئەو فلیمانە، چونکە فلیم کە ڤیدیۆیە بە چاو دەیبینی و بە گوێش دەیبیستی، لە ناو مێشکی ئینسان شوێنێکی زۆر دەگریتن و هەروەها مێشکت ماندوو دەکاتن، بە لاڕێتدا دەباتن. یانی لە باتی فکرکەیەوە لە زەواجێ لە هاوسەرگیریەکی سەحیح و ڕاست و دروست وات دەباتن کەوا بچی بە لایەنی خراپدا، بۆیە ڕۆژ بە ڕۆژ لە دوەلەکانی ئەوڕوپی و لە وڵاتانی ڕۆژئاوا هەتا لای خۆشمە ئێستا نەخۆشیەکانی ڤایرۆسی بەرەو زۆر بوون دەڕۆن لۆ لە بەرەوەی خەڵک کە تەمەشای ئەو فلیمان دەکات وەک جەنابت باست کرد چاو لە ئەکتەرەکەی دەکاتن کەوا چی کردووە. بەراوردی خۆی دەکاتن یان تەقلید دەکاتەوە. ئەمە زۆر جار لە چاو کردنەوە لای ئێمە بوویتە شتەکی زۆر مهم، لە چاو ڕیازیەکان دەکەینەوە، لە چاو لە عەیبەکان دەکەینەوە، جغارەی دەخۆم جغارەی دەخۆین مەتەلەن جلێک لەبەرەکە ئەمە نەفس جل لەبەرەکەین شکلی خۆی دەگۆڕین شکلی خۆمان دەگۆڕین، ئەوە تەقلیدەکی کوێرانەی پێ دەرێن ئیستیفادەشی نییە. ئەمە نابی مێشکی خۆمان ماندی کەین. یانی بەڕاستی دەبێ حکومەت ئێستا وا لە گەنجەکانمان بکاتن فکریان بەرەو داهێنان بڕۆن، چونکە ئێمە وڵاتێکین بەرەو پێشەوە دەڕۆین. ئەم پێ دەن developing country، هێشتا نەبووینە developed country. بۆیە پێویستە مێشکی گەنجەکانمان بەو شتەی ماندوو نەکەین کە لە ناو مێشک حەیزێکی زۆر دەگری، شوێنێکی زۆر دەگری، لە ڕووی دەروونیشەوە ماندیش دەکاتن. بەڵێ. دەکرێت سانسۆرێک لەسەر ئەو سایتانە هەبێت، سانسۆرێکی لەسەر بێت، یانی هەموو کەسێک نەتوانێت و بە مەبلەغێکی زۆر. ئێستا لە زۆربەی وڵاتان ئەوی کە چوتە ئەوڕوپا چوتە وڵاتانی ئێوە تەماشا دەکەیت تەلەڤیزیۆن قەناتەکانی تەلەڤیزیۆن بە پارە دەکڕیت، چەند قەناتێکت پێ دەکڕێتن، سێ قەنات دەکڕی چواری دەکڕی، ئەوەی کەوا دەزانی ئارەزووی خۆت تێر دەکاتن، بەس لای خۆمان دەبینی 80 100 قەناتێ بەلاش بە ئارەزووی خۆت تەماشا دەکاتن، ئەوە تاسیر لە گەنجەکانمان دەکاتن، متەکدم لە ڕووی سێکسیشەوە ماندویان دەکاتن، متەکدیشەوە نەخۆشیەکانی جنسی بەرەو زیادبوون دەڕواتن، ئێستا مەکەدەم بەرەو زیادبوون چیە یانی دیارە. دەستی مەتەن مەوعیدێک دادەنێ فلان دادەنێ بە ئارەزووی خۆی دەستی ئەو قەزای سێکسیان دەکاتن بەبێ ئەوەی پرسی بزانێ ئەو شەخسە ڤایرۆسی هەیە ڤایرۆسی نییە نەخۆشە نەخۆش نییە ئەو نەخۆشە لە بۆی دەگوازرێتەوە ئەوجە پاشان کە پەشیمان دەبتەوە ئەو کە پەشیمان بوونەوەکەش دادی نادا لەبەر ئەوەی تازە تووش بووە. یانی بۆیە ئەو فلیمە سێکسیانەن بە هەموو شێوەیەک دەبی ئەوەی لەسەر دابندرێتن ڕقابەتی سحی و ڕقابەتی حکومی لەسەر دابندرێ ئەگەر نامتەکت بە گەنجەکانمان بەرەو لاوازبوونی سێکسی دەڕۆن، بەرەو کێشەی دەروونیش دەڕۆن، بەرەو کێشەی تەندروستیش دەڕۆن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.